لبیک اللهم لبیک لبیک لا شریک لک لبیک ان الحمد والنعمة لک والملک لا شریک لک. ڕۆژی عەرەفە ڕۆژی بەدەستهێنانی بەهەشتە. الحج المبرور لیس له جزاء الا الجنە. حەجێکی قبوڵکراو، حەجێک خالیصا مخلصا بۆ خوا بێت، هیچ پاداشتێکی نییە، هیچ قەرەبوویەکی نییە ئیلا بەهەشت نەبێت. ئەو حاجیەی لە کێوی عەرەفەیە، یەک خواپەرست بێت، شەریکی بۆ خوا دانەنابێت، مەرجەکانی لا الە الا اللە ی تیا بێت، بۆ خوا هاتبێت لەو شوێنەیا وەستابێت، خالیصا مخلصا بۆ خوا خۆی یەکلا کردبێتەوە، لە ڕۆژی عەرەفەیا اللە جل جلاله دابەزێتە ئاسمانی یەکەم، هەموو مەلائیکەکانی ئەکا بە شاهید انی قد غفرت لهم، ئێوە بە شاهید بن من لە تەواوی کێو حاجیانی کێوی عەرەفە خۆش بوومە. بۆیە ڕۆژی عەرەفە.